نامەی شەرمەزاری خۆم بۆ گەنجان لە بری دەسەڵاتداران. سڵاو ئەی گەنجی کورد، بەر لەوەی شەرمەزارە بم ڕێگەم بە شانازیت پێوە بکەم. سڵاو ئەی گەنجی پێشمەرگە، ئەی بێموچە، ئەی قارەمان. سڵاو ئەی گەنجی گەریلا، ئەی بێناس، ئەی سەربەرزی. سڵاو ئەی گەنجی شەڕڤان، ئەی تەنیا، ئەی ئومێت. سڵاو ئەی گەنجی قوربانی دەستی مێژوو و جوگرافیا، ئەی قوربانی لە سێدارە دراوی ڕژێمەکان، ئەی ئاواری ناو چوارگۆشەکەی مەیدانێ. ئەی گەنجی بێشوێن بۆ بێشوناس. سڵاو ئەی ماندووی ڕێگا و سەرکەشتیەکانی مەرگ. سڵاو بە ناوی شەهیدانی هەر چوار پارچەوە، بە ناوی سۆران و سەردەشت و کاوە و کەمانگەر و دوعاوە، بە ناوی قارکابان و هۆزان سەرحەد و بەکرعەلیەوە، بە ناوی خوێنی ڕژاوی بێگوناهی حەڤەی شوباتەوە، بە ناوی ئەو کیژە عاشقانەی ڕۆژانە بەداغ و قەهری عەشقەوە ئەژین، ئەسووتێن، ئەکوژرێن. سڵاو ئەی گەنجی ئاوارە، من شەرمەزارتانم. لە ڕۆژگاری ئەم دەسەڵاتدارە بێ شەرمانەیە من شەرمەزارتانم. کوڕ و کاڵی نیشتیمان، ئێوانەی نیوەتان بە عەشقەچن بە بەرەو پیری مەرگە و نیوەتان بە ناچاری. ئەم شەرمەزاری نامەیەتان بۆ نووسم و پێشکەشەکەم لە نیشتیمانێکە نە سەرۆک، نە سیاسی، نە حیزب شەرمەزارتان نابن. من شەرمەزارتانم. شەرمەزارم کە باوەشی دایک بە ئاسانی ئەگۆڕنەوە بە خەوتن لەسەر شەقام و باخەکانی غەریبیە. دڵم لە دەمەوە خەریکەیەتە دەرێکە ئەڕۆن و شار و گوند و کۆڵان و یار و سەیرانگە و چاخانە و زانکۆ و یاریگاکان چۆڵەکەن. لە نیشتیمانێکا کە نە سەرۆک، نە سیاسی، نە حیزب هەست بە گوناه و شەرمەزاری ناکات بەرامبەرتان. من شەرمەزارتانم. من لە بری ئەوان، لە بری ئەو دەسەڵاتدارە بێدەنگ و بێخەمانە بەرامبەرتان، لە بری ئەم کوێر و کەڕوڵاڵانە، لە بری ئەم مەستبووانە بە داداشینی کورسیەکانەوە، لە بری ئەم سەرخۆشانە بە کۆبوونەوە بێتامەکانەوە، لە بری ئەم گەمەکەرانە بە ژیان و ئازادیمانەوە شەرمەزارتانم. شەرمەزارتان ئەبم بەشکم تۆزێ ئەو دڵە شکاوەتان ساڕێژ بێت، بەشکم کەمێک ماندوو بووتان بحەسێتەوە. نیستە لە بری دەسەڵاتداران شەرمەزارتان ئەبم، ئەوانەی کە ئەبوایە لەسەر کورسی و مینبەرەکانیانەوە دابەزن و وەک ڕۆژانی هەڵبژاردن ماڵ بە ماڵ بگەڕانایە چۆن سواڵی دەنگیانە کرد لێتان، پێتان بڵێن مەڕۆن ئەی سەروەتی نیشتیمانی، ها ئەوە کارگە. مەڕۆن ئەی داهاتووینەتەوە، ها ئەوە کێڵگە. مەڕۆن ها ئەوە کۆمپانیا. مەڕۆن ها ئەوە بۆ ژیان هەزاران دەرگا. مەڕۆن ئەی لاوەکان، مامبورن کە ئەوەندە بێ حیشمەت بین بەرامبەرتان. مەڕۆن ئەی لاوەکان، عەفومان کەن کە ئەوەندە ئازارماندان. مەڕۆن، مەڕۆن، ئێمە ئەڕۆین. منیستە ئەبمەوە بە ئەکتەر و تەمسیلتان بۆ کەم بە درۆ. ئەبم بەوان کە شەرمەزارە بن، کەوانین. چونکە بەڕاستی ئەوان تەمسیلەکەن، کەوان. شەرمەزارتم کە هەوای پاک هەڵنابژیت، کە دیواری قوتابخانە ڕوخێت بەسەرتا، کە هێشتا گوندەکەت ڕێگەکەی خۆڵە، کە پارێزگا تازەکەت بێهۆڵ و بێمۆڵە، کە شوانێکی بە ئایندەی بۆ کەژانەوە، جوتیارێکی بێحاصڵی تەماتەی کوردیت بۆ نافرۆشتێ. شەرمەزارتم کە کارن نییە، پارەی گیرفانن نییە، لەم دۆزەخی نەوتەیە هێشتا بە کامی دڵ عەشقێکن نییە، خەستەخانە و جادە و سەفەری شارانن نییە، فێستیڤاڵ و هۆڵ و شانە و باخچەت نییە. تۆ کە ئەچیت بە تەمەکتەب یەکەم ڕۆژ جاتەکەنەوە لە کیژە دراوسێکت، لە زانکۆ دیوارێ بۆ دروستەکەن کە تەواویش ئەبی فرسەتی کارن نییە. شەرمەزارم کە تۆ لەم نیشتیمانەیە ژوورێکی خۆتن نییە، قەرەوێڵەیەکی خۆتن نییە، کەچی هەر تۆ یەکەمە بیت و مناڵانی ئەوانیش زەنجین، تۆ شەهیدە بیت و مناڵانی ئەوانیش ڕەنجین، تۆیتە سەر شەقام و ئەوە بێت بە پەرلەمانتار، تۆ ڕاپەڕینت کرد و ئەوە بێتە خاوەنی شار. شەرمەزارتم کە نازانی لەکوێ ژوان بکەی، لە چاوی کێ ڕابکەی، لە تۆمەتی کێ خۆ قوتارکەی. شەرمەزارم کە نازانی سەما چییە، قیتار چییە، تەیارەت چییە، بەلەم چییە، شارەکان چین. شەرمەزارم لەوەی کە کرێخانوت نییە، ئاوت نییە، کارەبات نییە، نەوت و بەنزینت نییە، خەونت نییە، سەفەرت نییە،
گەلەریت نییە، شانۆت نییە، سینەمات نییە، لە شەقامەکانی شاپەیکەرت نییە، ماچن نییە. شەرمەزارم لەوەی ئەو هەموو تراژیدەیانەت هەیە کەچی ئازادیت نییە. شەرمەزارم لەوەی ئەگەر حیزب نەبێت ڕێزت نییە، مافت نییە، دەنگت نییە. من لەبری ئەوان بەم شەرمەزاریەوە پێتەڵێم مەڕۆ. پێشمەرگە و گەری لاو شەڕڤان چاوەڕێتە مەڕۆ. کورسی و مەکتەب و زانکۆ و چاخانە و کافتریا، هی باخچە و سەیرانگا، هی تۆن مەڕۆ. ئەوەی کە ئەبێت کورسیەکان چۆڵکەن پیرەکانن نەک تۆ. 2000 ئەی دەسەڵاتداران، من لەبری کورسیەکانتان، لەبری پرۆژە درۆینەکانتان، لەبری کردنەوەی دەرگاکانتان بۆ کۆچی گەنجان، لەبری دڵاری لەگەڵ سەروەت و سامانەکانتان، لەبری کۆشک و تەلار و ئەو هەموو چەلەحانێ بێسوودەتان، لەبری ڕۆحکوشتنی ڕۆژانەی گەنجەکانمان، لەبری ئەو هەموو گەنجەی ڕایان کرد و دەرتان کردن لە نیشتیمان. من لەبری ئێوە شەرمەزارم. لە ڕۆژگارێکە ئای گەنجان کە ئەخلاق تێیان مردووە بەرامبەر مافەکانتان. من شەرمەزارم، شەرمەزار.